هاوپەیمانان لە پرۆسەی چاکسازی ناو وەزارەتی پێشمەرگە ڕۆڵیان هەیە. ئەوان زیاتر یەخستنەوە و ڕێخستنی هێزی پێشمەرگە لەگەڵ وەزارەت بەگەڕ دەخەن. هەروەها ئەو پرۆژانەی وەزارەتی پێشمەرگە لەسەر ئەو پرسەهەیەتی لەگەڵ هاوپەیمانان لەسەر هێڵن، جگە لە پرۆژەیاسای چاکسازی کە ئەویش ڕۆڵێکی گرنگی دەبێت لە بەرەو پێشەوەچوونی پرۆسەکە لە ناو وەزارەتی پێشمەرگە. پەیمانان چوار دەوڵەتی ڕەییسی و ئەم دواش هۆلەنداش هاتوتە ناو پرۆسەکەەوە و ئەو پرۆژانەی کە هەنە لەگەڵمان لەسەر خەتم بە بەردەوامی بوو ئەوەی بەرەو پێشیان ببین و یاسای چاکسازی خۆمان لە حکوومەتی هەرێمی کوردستان و کە پەرلەمانی کوردستان دەرکردیە، ئەوەش بەشێکی زۆر زۆر گرنگە لە بەرەوە چون و سەرکەوتن و پێشەوەبردنی پرۆسەی چاکسازی بە شێوەیەکی گشتی لە ناو هێزەکانی پێشمەرگە. ئەمریکا، بەریتانیا، فەرەنسا، ئەڵمانیا، هۆڵەندا، پێنج وڵاتن بەشدارن لە پرۆسەی چاکسازی وەزارەتی پێشمەرگە. ئێستا هاوشێوەی وەزارەتەکانی دیکە لە وەزارەتی پێشمەرگە هەفت لیژنە بۆ جێبەجێکردنی یاسای چاکسازی پێکاتوە و کارەکانیان بەردەوامە. بریتانیا و ئەلمانیا و فرەنسا و هۆڵەندا بە هەمیت بەشدارن گەل وەزارەتە پێشمەرگەی و باشە پرێڤەچێت و پێنگاوێت باشاتینە هەڵێ. زۆر باش لیژنە هاتینە تەشکیلکردن، هەفت لیژنە هاتینە تەشکیلکردن، لیژنە لاوەکینە ناو وەزارەتە پێشمەرگەیدا، هەر لیژنەیەکیش پەیوەندیدارە بابەتێکیڤە و کاری خۆی دەکەن و باش کاری پرێڤەچێتن. یەخستنەوەی هێزەکانی پێشمەرگە خاڵێکی سەرەکی هێڵەگشتەکانی کارنامەی کابینەی نوێمە. ئێستا هەوڵی کردەی بۆ یەخستنەوەی ئەو هێزانە دەستی پێکردووە. جگە لە ئەنجامدانی چاکسازی لە وەزارەتی پێشمەرگە کە گرنگترینیان دامەزراندنی یەکەی ژمێریارە بۆ یەکەی هەفتە و هەشتای هێزەکانی پێشمەرگە. چەندین جاریش لەسەر ئەو پرسە هاوپەیمانان ستایشی ڕۆڵی حکوومەتی هەرێمی کوردستانیان کردووە و بەرەو پێشەوەچوونی پرۆسەی چاکسازیان لە وەزارەتی پێشمەرگە بەرز نرخاندووە. ئاراس ئەحمەد، کوردستان 24، هەولێر.